کی روزنا مانیدا یچتی ماموسایانی کوردستان روجی بسنی کانفرنس یچتی کی اشکرا کرد کبریرا کوتای ام مانگا لا شاری هولیر بر اوبشت باشا لا ابونه ورگتن یان باش لە پەراوێزی ڕاگەیاندنی هەڵمەتی خوێنبەخشین بە توشبووان بە نەخۆشی تەلاسیمیا کە هاوکاتە لەگەڵ ڕۆژی جیهانی تەلاسیمیا و لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا یەکێتی مامۆستایانی کوردستان وادەی بەستنی کۆنفرانسی یەکێتی مامۆستایانی ڕاگەیاند و بڕیارە لە کۆنفرانسەکەدا چەند پرسێکی تایبەت بە پرۆسەی پەروەردە و فێرکردن و باشترکردنی ڕەوشی مامۆستایان و چارەسەرکردنی گرفتەکانی بەردەم پرۆسەکە بخرێنە بەرباس. 26 ئەو مانگا کۆنفرانس دەکرێتن واتە خولی دووەم دەست پێدەکات بۆیە داوا لە بەرزیان دەکەین هەر پێشنیازەك هەر ئیزافەك هەر پرۆژەیەك هەر بابەتەك هەر بابەتێکی پەیوەندبەست بە پەروەردە و زانست و پەروەردە بۆ ئەوەی کە کۆنفرانسەکەمان دەوڵەمەند بکات. لابەشێکی تری کۆنگرە ڕۆژنامەوانیەکەدا داوا لە مامۆستایان و شارەزایان و پسپۆڕانی بواری پەروەردە کرا پێشنیاز و ڕەخنە و سەرنجەکانیان لە ڕێی لقەکانی یەکێتیەکەوە لە شارەکان ئاراستەی لیژنەی ئامادەکار بکەن لە پێناو دەوڵەمەندترکردنی کۆنفرانسەکە. ئێمە لێرە وەکو لقی هەولێر داوا لە سەردەم مامۆستایان دەکەین کەوا هاوکارمان بن. ئێمە لە ڕووی دەستەبەریەوە کە بە شێوازێک دەیانەوێ دەستەبەری ئەو خزمەتگوزاریە پێشکەش مامۆستایان بکەین پێشنیارەکانیان بگەینە لقی هەولێر. ڕاگەیاندنی وادەی بەستنی کۆنفرانسی یەکێتی مامۆستایانی کوردستان لە پەراوێزی دەستپێکردنی هەڵمەتی خوێنبەخشین هات کە بە بۆنەی ڕۆژی جیهانی تەلاسیمیا بە هاوکاری لقی هەولێری یەکێتیەکە ڕێکخرا. بەم بۆنە پیرۆزەوە کە ئەمڕۆ پێنجی مانگی دەیە جەژنی مامۆستایانی سەرتاسەری جیهانیە و بەیانی شەشیدا جەژنی مامۆستایانی کوردستانە، پیرۆزبای گەرم ئاراستەی یەک پێیەکی مامۆستایانی کوردستان و تەواوی خەڵکی کوردستان دەکەین بەو بۆنە پیرۆزەوە. دیاری ئێمە وەکو یەکێتی مامۆستایانی کوردستان باشترین دیاری و باشترین خەڵات بۆ ئەم بۆنە پیرۆزە ئەوە بووە کە ئێمە هاوکاری نەخۆشەکانی تەلاسیما بکەین. مان زمان ڕزگارکردنی ژیانی ئەو مرۆڤانەی کە پێویستیان بەو یارمەتەیە لەلایەن ئێمەوە خزمەتکردنەکە و شتێکی خۆبەخشیشەیت بە ئەوەی خۆتە وەڵای تەمانەوە شتێکی زۆر زۆر مهمە کە مامۆستا بێجگە لە پەروەردەکردن هەست بە ئازاری میلەت بکە، خصوصەن ئەو توێژەی کە توێژێکی پێویستیان بە یارمەتی هەموو خەڵکی کوردستانە. پاراوهاب کەناڵی ئاسمانی کەرکووک هەولێر. حسیب کاپلان پەرلەمانتاری بەدەپە لە شاری شرناخ ڕایگەیاند لە کاتی چاوپێکەوتنمان لەگەڵ ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکوەزیرانی تورکیا